دانشتنەکەمان دەست پێ دەکەین. دانیشتنی ژمارەیەکی ئاسایی ساڵی یەکەم کۆبوونەوەی ئاسایی خولی پێنجەمی پەرلەمان لە کەشوهەوایەکی کشومات بەڕێوە چوو کە هەشت خولەک و نیوی خایاند و تیدا تەنها دەنگی سەرۆک و سکرتێر بیسترا. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵیش دەڵێت ئەرکیان لەم خولەی پەرلەمان قورسترە لە خولەکانی ڕابردوو. سەرۆکە کاتیەکەی پارتی لە پەرلەمان نەیشاردەوە کاری یەکەمیان کاراکردنەوەی دامەزراوە پەیوەندیدارەکان بە سیستەمی حکومڕانیە کە ئامانجیان دامەزراوەی سەرۆکایەتی هەرێمە و تەعبیر بکەن لە ڕاو بۆچوونی خەڵکی گەلی کوردستان کە داوای دەکا ئەویشیان بریتیە لە ئێستادا لە کاراکردنەوەی سەرجەم ئەو دامەزراوانەی کە پەیوەستن بە سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستان و کاری پێکەوەی و هەروەها چاکسازی کردن لە دامودەزگاکانی لە دامەزراو و دامودەزگاکانی سیستەمی حکومڕانیدا لە پێشی هەمووشیانەوە پەرلەمانی کوردستان. گەرچی باشکردنی بژێوی ژیانی خەڵک و هەڵوەشاندنەوەی پاشەکەوتی مووچە بەڵێنی یەکەم کاری لایەنە سیاسیەکان بووە بە پارتی و یەکێتیشەوە بۆ خولی پێنجەمی پەرلەمان و فراکسیۆنی لایەنەکانی دیکەش پرۆژەیان هەبووە. تەنانەت بزوتنەوەی گۆڕان جگە لە پرۆژە یەکەم خاڵی ڕێککەوتنی لەگەڵ پارتی چاکسازی دارایی و باشکردنی بژێوی ژیانی خەڵکە. بەڵام پارتی کە کۆنتۆڵی پەرلەمان و دەستەی سەرۆکایەتی و لیژنەی یاسایی لەدەستە نایشارێتەوە یەکەم کاریان کاراکردنەوەی پۆستی سەرۆکی هەرێمە. سەرۆکی فراکسیۆنی کۆمەڵ ئیسلامی لە پەرلەمانی کوردستان دەڵێت بۆ گێڕانەوەی شکۆ و ڕۆڵی یەکەمین دامەزراوەی یاسادانان و دوورخستنەوەی دەستی حزب تێیدا ئەرکیان لەم خولەی پەرلەمان قورسترە لە خولەکانی ڕابردوو. ئەم دامەزراوەیە پەرلەمان لە ڕابردوودا دوو ساڵ و نیو زیاتر بە بڕیاری حزب پەشی خراوە دەرکەکەی قفڵی لێدرا. بۆیە من پێم وایە ئەرچی ئەم خولە و پەرلەمانتارانی ئەم خولە قورستر دەبێت لە ڕابردوو بۆ لەبەرەوەی کە دەبێت ئیعتیبار بۆ ئەم دامەزراوە بگەڕێتەوە و بتوانێت دوور لە دەسەڵاتی حزب، دوور لە بڕیاری حزب ئەرکەکانی خۆی جێبەجێ بکە و بتوانێت یاسایەک دەر بکە کە لە قازانجی خەڵک بێ و بتوانێت چاودێری دەسەڵاتی جێبەجێکردن بکە و بتوانێت محاسەبەشی بکە، نەک ئەو محاسەبەی پەرلەمان بکە. لە خولی پێشووی پەرلەمان کاتێک دەست بۆ هەمواری یاسایی سەرۆکایەتی هەرێم برا کە بە بڕوای چاودێرانی سیاسی ڕۆڵی ڕاستەقینە بۆ پەرلەمان دەگێڕایەوە و دەستی حزب تێیدا دوور دەخرایەوە، پارتی بە زەبریهێز پەرلەمانی داخست. لە مەودەی داخستن و کردنەوەی دەرگای پەرلەمانیش حکوومەت سیستەمی بەناو پاشەکەوتی مووچەی داهێنا کە دەستی بۆ قوت و گیرفانی خەڵک برد. بەڵام لەم خولەی پەرلەمان پارتی بە جۆرێک پەرلەمانی کۆنتڕۆڵ کردووە. پێناچێت هیچ فشار و ترسێک جارێکی تر پەرلەمانی پێدا بخات و هیچ ڕێککەوتنێکی حزبیش لە ئامانجەکانی کاپتەوکردنەوەی دەسەڵاتە حزبیەکەی و داتاشینی پۆستە دووری بخاتەوە. ڕەنگە بایکۆت و بێدەنگیەکەی یەکێتی نیشتیمانیش هێندەی تر ڕێگاکەی بۆ تەخت کردبێت.